كاكيوا سرتا با او دس بيبكين او تي ام شارو بيك دانان دروز بوا الميديا جهاني ميديا ناو خويا كان همو او ميديا نشروفو ليكولينو ليك دانو بو ام بارك راوك بسر اوكرانيا دو بلا موكو ابينين نا بروفيشنالي يك برامبر با ام روداوا هيا زور الميديا كان كوتونتا حلي ميجويوا ببرواي تو وكو تشالقوانك هروها وكو شروفكارك اقالو ميديا كاني خوشمان اما شون حلسن يعني بوشي ميديا جهاني لقل امباريا زور بكاملي نهاتون تميدان فرمو بله سپاستکم بگومان پرسیاری که زور لذده یا یعنی لسرتا دا دموی با کرتی هندک والامی او پرسیارم دمو با ایبیتی نسر بابت گرینگا کن یعنی اما کاتی خوی وکو روزنامه نوس بر لسردمی انترنت و یعنیش لسردمی سرتای انترنت روزنامه نوس کن چه بون؟ روزنامه نوس کن وکو منوتو بطنیا نبون کلا مالی خوی بکات ترخان بکا و لیکولینو بکا روزنامه نوسکان ناوندی چیان هبو یعنی بو نمونه کمن لتلفزیون کارن دکر پیانده گود ناوندی خبری یا ناوندی دنگو باز لناوندی دنگو باز دا ساعت هشت کوده بوینو هشتی بیانی هر کسک باسی روداوکانی روژی دکر و لناو او دا اما کومالک پسپور من هبون با نمونه پسپوری روسیا من هبون پسپوری امریکا من هبون پسپوری جیوپولیتیک من هبون پسپوری او کاربا و غازو حتی دوائی من هبون لسه هر بابت یک پسپوری من هبون او پسپورا للایک بجداری اکرد لدارشتنی حوالکان للایک چی دی که لبارکی خویده اگر کشیک من هبون شارزایی هبون لسه مجوکه لسه همو لاینکانی بلا اما هم مصرفی زور بو و اما هم کاتی دویست چون با نمونه کاتی خوی اما کاتک حتی او کبونو امان تاو دکرد که زور بیزار دکز بوین یا پانز دکز بوین ساعتک من پیده چو ایتر دوائی او با پلا دمانویست حوالکانی نیوار رو دابنین دوائی نیوار رو ای ایوار رو حتی دوائی جا اما براستی کاتی زور دکشت و لامان کاتا و کهوتم خرجی زور بو لگل هاتنی انترنت دا اما گوران کاری بسر دهات یعنی اما پلا پلی یعنی توانید با پلا اتوانی انفورماسیون کب که و بلام انفورماسیون لسردمی سوسیال میدیا و لسردمی انترنت دا بطیبتی لسردمی سوسیال میدیا انفورماسیون چی پارچا پارچه یا پسپور چی دوی کسی چی چا چی دوی که بتوانی او پارچانا لیگ بدا لکل لسا ام همو زانیاری های لسر انترنت و لسر گوگل بله بله بلام بلام اوی دوی اکاتو بتوانه او همو زانیاریانا لماوی چی کرده لیکتر بده زا او پرسیاری زنابت کرده او بطنیا نکمو کرده روزنامه نوسان او کمو کرده اکادیمیسیانه کسانی اکادیمیسیانیشا کسانی سیاسیشا من چندین کسیم دید که آستی اکادیمیان زور باشا بلام لبر اوی خریکی کاره و لسردم انترنت دا انفورماسیون اکان پسر بب پسرن ناتوانی لیکتریان بدا ابینی پارتیه چی یعنی کلیه چی داوه پارتیه چی پیونیه وکو اوی بلا اتو فروکیه کت فراندوت عاسمان بلام باله چی پیونیه یعن زامه چی پیونیه یعن پارتیه چی یعن سن برغیه چی کوتو تخواره و اینیش همان شده زا اما و اکالو سردمه دا براستی بگشتی اما یعنی یکم هوکار یکم و اکا که زانیار یکم زانیاری پارچه پارچه کن لیکتر بترازین و اما وای کردو لناو سوسیال میدیا دا براستی للایک بباوری با میدیای حزبی میدیای دولت کنتر بی و چون که او میدیای نش اجندای تایبتی حزبی خویان هیا و لما زیادر در نکون و میدیای حزبی و میدیای دولت کاری چیه کاری اوانیه بینر پی بگینه یعن روناگ بیری بکا کاری اویا روژف دروز بکا او روژه امن دموه او روژه امن ناموه امیا با نمونه لکردستان دا تماشا دکی او روکا روداو کردستان تیوی من هنه که پاره اکی زوریان لبردست دایا اتوان روژنامه نوسی بتوانا بین لای خویان و اتوانن لزیادی اگر اتو در روژنامه نوسی پیویز به بو بشک اوان اتوان صد بینن ولو كانت أتوانا روزف دياري بكم
دەبێ بینەر خۆی لە سەردەمی تەکنۆلۆژیا و لە سەردەمی سوسیال مدیادا بەخۆی شارەزابێ ئەو ڕۆژەڤەی کە دروست کراوە ڕۆژەڤێکی سەختەیە مەبەستێکی لە دواوەیە یان نا ئەمە بەشێکە لێی بەشێکەی دیکە هەم بینەر و هەم ڕۆژنامەنووس لە سەردەمی سوسیال مدیادا گرنگی بە تەنیا بە زانیاری ئەدا زانیاریەك فڕێدا بەڵام زانیاریەکە ئانالیز ناکە کە ئانالیزت نەکرد ئەم زانیاریە ئەبێ ئەبێتە هۆی ئەوەی کە سەری خوێنەر و بینەر گێژ بکا و بینەر تەمبەڵ بکا لەو سەردەمەدا کە بینەر بەخۆشی حەزی لە سوسیال میدیا لە میدیایەکی وایە کە بە تەنیا زانیاری بۆ فڕێ بدا بەڵام ئەم زانیاریانە کۆ بکاتەوە لە یەکی بدا ئەزموونی لێ دروستکە ڕێنماییەکی مێژوویی و لە بۆ داهاتوش ڕێنماییەکی تدا دروستکە ئەمیان نییە بە کورتی ئەتوانم بەم شێوەیە بەڵام کاکیوە ئەمە تەأسیریشی کرد سەر ڕاستی و دروستی ڕووداوەکانش بێگومان بێگومان لە مەسەلەی ئۆکراینیدا تەماشا دەکەین ئێستاکە دوو بلۆکمان هەیە و ئەو دوو بلۆکانە بە شێوەیەك لە شێوەکان هەردووچیان ئەکەونە ناو هەڵی ستراتیژی مەسەلەن بلۆکێکمان هەیە بلۆکی خۆر ئاوایە بە تەنیا ئەو زانیارانەی خۆر ئاوا دەگوازێتەوە کە رووسیا قەتڵ عام دکات رووسیا هاتووە خەڵک بکوژی رووسیا هاتووە وڵاتێک داگیرکە و خاکێ بکاتە سەر خۆی بەڵام ئەوە پرسیار ناکە کە رووسیا پێشتر شتی وای کردووە ڕاستە رووسیا لە شوێنێکی وەکو حەلەب ئەمەی کرد ئەمەی کرد یعنی ئێمە ناتوانین ئەمە ئینکار بکەین بەڵام لە وڵاتێکدا لە شوێنێکدا کە جوگرافیایەکەی بە ئیخۆی دەزانی و لە سەدا دوانزە هەتا پانزەی خەڵکەکەی ڕووزمانە بە ئەتنیك بێگومان زەحمەتە کارێکی وا بکە و ئەزانی ئەمە لەسەری ئەکەوێ لەلایەکی دیکە رووسیا ئەوە نە عەرزی زۆرە ناتوانانی کۆنتترۆلی بکە یعنی عەرزی بۆ چییە رووسیا شوێنی استراتیژی ئەوێ ئەمەیان لایەنی خۆر ئاوە لایەنی بڵێن ئایدۆلۆژی دژە خۆر ئاواییمان هەیە یان لایەنی کۆمۆنیستەکانمان هەیە لە کوردستانیشدا ئەمانە هەنا هێشتان وا دەزانن پوتین کۆمۆنیستە پوتین سۆسیالیستە ئەوە لە ڕاستیدا هەتا وەکو دوێنێش ڕاستە حیزبی کۆمۆنیست لە دۆما دەستی خۆی بەرز کردەوە بۆ پەلاماردانی ئۆکرانیا چونکە لایەنی ناتۆی تێدایە لایەنی ئەمریکای تێدایە بەڵام حیزبی کۆمۆنیستی ڕووسی و پوتین زۆر دژمنی یەکن ئیداری ئێستا و پوتین لە مەسەلەی ئۆکرانیادا بە چ دەستی پێکرد بەوە دەستی پێکرد کە لینین ڕەخنە بکە سیاسەتی گەلانی لینین ڕەخنە بکە گوتی لینین ئەو بەڵایی بۆ ئێمە دروست کرد ئەگەر لینین ئۆکرانیای تەخت کردبا خەڵکی ئۆکرانیای نەناسیبایە ئەوهانە دەبوو ویانیش ئەڵێن پوتین ئامانجی نییە بە تەنیا ئەوەی پوتین دەیکا بە تەنیا لەبەر ناتوە نەخیر پوتین کاتی خۆی 20 ساڵ لەمەوبەر کە سەرۆکی شارەوانی پیتەرسبۆرگ بوو لەوێ کە کارەکەی خەلاس بوو هاتە ناو دەسەڵاتی گەورەتر لە دەسەڵاتی رووسیا مۆسکۆ ئەتوان بڵێ هاتە مۆسکۆ یەک قسەی کرد ئەویش ئەوە بوو گەڕانەوە بۆ سەردەمی یەکێتی سۆڤیەت و لە هەر شوێنێکدا رووسێک هەبێ لەوێ پاسەپۆرت بڵاو بکەی و پاسەپۆرتی ڕووسی و دواییدا لە ژێر ناوی ئەوەی کە ئەو ڕووسانە پەلامار دەدرێن جینۆساید دەکرێن ئەو وڵاتە بکرێتە وڵاتێکی پرۆڕووسی یان بخرێتە ژێر ڕکێفی رووسیا حەتا لە شوێنێکی وەکو ئەرمانستان ئێستا بەنیازی ئەوێ کە یەک رووسیشی لێ نییە بەنیازی ئەوەیە پاسەپۆرتی رووسی لەسەر ئەرمەنیەکان بڵاو بکاتەوە و سبەینێ ئەگەر شتێک ڕوویدا یان بۆ ئەندامی ناتۆ یان بووە چۆن ناو یەکێتی ئەوروپا پەلاماری بدا و بڵێ ڕووسەکان لە ژێر هەڕەشەدان یان وڵاتێکی دیکە ئەگەر مداخەلەی کرد بۆ نمونە ئەوە تدبیری خۆی لە بەرامبەر ڕەنگ بێت تورکیا وەربگرێ لە بەرامبەر ئەزەربایجان وەربگرێ لە بەرامبەر ئێران وەربگرێ ئینسان نازانێت لە ئایندە بەڵام کاک هیوا ئەمە ئایدیا تورکیاش هەمان شت ناکە لە هەچی شوێنێک تورکە بێ یاخود تورک زمانە بێ دەستی تێوەرداوەگومان بێگومان ئەوە ئایدۆلۆژیایەکی شۆڤینیانەیە بەڵام من مەبەستم ئەوێ کە ئێمە لە بۆ تورکیا پێمان ناخۆشە ئێستا تورکیا بێتن لە وڵاتی عێراقدا بڵێ وڵات تورکمان لە کەرکووک هەیە من کەرکووک دەگرم دەبێ بە هەمان شێوەش لە پوتین بڕوانین کە ئەجەندایەکی تایبەت بەخۆی هەیە ئەو ئەجەندای لەبەرەوەی لایەنی ئەتنیکی تێدایە لایەنی ئەتنیک ڕووسی تێدایە دەبێ ڕەخنە بکرێ و مەترسیدارە جا
لەو بارەیەوە تەماشا دەکەین زانیاری هەڵەمان هەیە و هەموو شتەکان بەوە دەبەسترێنەوە کە گوایە ئۆکرانیا دەیەوێت ببێتە ئەندامی ناتۆ. ئەوە لە حاڵەتێکدا لە بەندی دەی ناتۆ تەماشا بکە، بەندیدا و لە ڕێککەوتنی مادریددا، یعنی بەندی دەمان هەیە ئارتیکل تێن و ترید ئۆف مدریدمان هەیە لەوێ تەماشاکە لە ڕێککەوتنی مادریددا ئەڵێ ئەو وڵاتانی کە کێشەی خاکیان هەبی لەگەڵ دراوسەکانیاندا و ئەو کێشەیان نەتوانی بەماوێ لە ماوەیەکی کورددا بە شێوەیەکی ئاشتییانە چارەسەرکەن ناتوانن ببنە ئەندامی ناتۆ. کەواتە ئۆکرانیا بە هیچ شێوەیەک لە ئێستادا ناتوانێت بێتە ئەندامی ناتۆ. لەوەشدا تەماشا دەکەین هەڵسەنگاندنی کەسانی ئەکادیمیش هەڵەیە، یعنی هەردوو لا کەوتوودەتە ناو هەڵەی زۆر زۆر کوشندە و نا ئەکادیمی.